ووضع اللمسات الأخيرة إن شاء الله لتحرير قضاء الحويجة. ئۆپەراسیۆنی ڕزگارکردنەوەی حەویجە ئەو هەڵمەتە سەربازی کە دەبوو بەر لە ساڵێک باوبەشی لە نێوان پێشمەرگە و سوپا دەست پێ بکات بە بڕیارێکی تاکلایەنەی حەیدەر عەبادی فەرماندەی هێزە چەکدارەکانی عێراق لە دیوی پارێزگای سەلاحەددینەوە دەستی پێکردووە و هەڵبژاردننی وادە و کاتی ئۆپەراسیۆنەکەش پرسیاری لای چاودێرانی سیاسی دروست کردووە بەو پێی وادەکەی نزیکە لەگەڵ وادەی ئەنجامدانی ریفرەندۆمەکەی هەرێمدا. دیارە ئازادکردنی حەویجە خۆی گرنگە بۆ کۆتایی هێنان بە تیرۆرستانی داعش و سەقامگیری زیاتر بۆ شاری کەرکووک لەبەرەوەی داعش لە ناو حەویجەوە مەترسی بوو بەسەر شاری کەرکووک. هەنگاوێکی جددیە و باشە بۆ ڕزگارکردنی حەویجە، بەڵام ئەگەر بێت و ئەمە بکرێ بە کارتێ بە بیانیەوە بۆ بەکارهێنان و یان بەزاندنی سنووری کەرکووک و هاتنە ژوورەوەی هێزی سوپا یاخۆت حەشی شاوی بۆ ناو کەرکووک ئێمە دژی ئەو هەنگاوین کام تەوقیتی هەڵبژاردووە کە متەزامنە لەگەڵ ئەنجامدانی ڕفراندۆم کە چەند ڕۆژێکی ماوە دیارە نیەتێکی سیاسی لە پشتەوەیەوە ئێمە بەوەی زانین کە ئەم کاتە هین نییە سوڵفە نییە بەڵکو بە پێی پیلانێکە کە حکوومەتی عێراق ڕەنگە نیەتێکی شاراوی لە پشتەوە بێت. بە بڕۆیاندامێکی ئەنجومەنی نێنەرانی عێراقیش وادەی ئەنجامدانی ئۆپەراسیۆنی حەویجە لەگەڵ دۆخی سیاسی ئێستای کەرکووکدا یەک ناگرێتەوە. ئەوەی کە جێی سەر سوورمانەوە کە ئێمە دیوەکەی تری ئەخوێنینەوە ساڵە پێشی سا حەیدەر لە عەبادی گوتی ئێمە لە ئیستاوە دەست پێکەین بە ڕزگارکردنی حەویجە، بەڵامەوە ساڵێکە تا ئێستا هیچ لە هیچ شوێن دیار نییە و ئێستاش کە ڕیفراندۆمی کوردستان هاتووتە پێشەوە لەم کات و ساتەیە هێزێکی زۆر دێن لە منطقەی کۆیەکەنەوە ئەمە نیشانەی پرسیارە، بەڵام بە دیوەکەی ترشا سەنگەرسازیەکی زۆر باش لای هێزی پێشمەرگەی کوردستان هەیە کراوە وەچەکی باشەیە تەدریبی باشیان پێکراوە لە سەنگەرەکانی پێشمەرگە و چۆلەکە ناتوانێت بێ بە دیوی کوردستانە بۆ یەکە ئێستاکە ئەوەی کە ئەوان خەریکێ بن پێ هەڵەسن کە ئەیانەوێ ئەم هێزەی کە هاوریانە وەکو چەکوشێک بە دیار ڕیفراندۆمەوە ڕاگیریکەن، بەڵام پێم وایە ئەمانە هیچی ناچێتە مەیدانی جێبەجێکردنەوە بەڵکو خەڵکی کوردستان ئەتوانێت لە کەشێکی ئارام بە شێوەیەکی بەدەنیانە لە چوارچێوەی پرۆسەی سیاسی دیموکراتی عێراق بتوانێت ممارەسەی مافی خۆی بکە. وەک شارزانی بواری سەربازی ئاماژەی پێدەکەن ئەنجامدانی ئۆپەراسیۆنی حەویجە لە کاتێکدایە کە پەیوەندیەکانی نێوان هەرێم و بەغدا لە دۆخێکی گونجاودا نییە و ئەمەش گومانی کارتی سیاسی لەسەر ئۆپەراسیۆنەکە لەلایەن حکوومەتی عێراقەوە دروست کردووە. وەک چاودێرانی سیاسی ئاماژەی بۆ دەکەن ئەنجامدانی ئۆپەراسیۆنی حەویجە لە مانوساتەدا زیاتر لە پرسیارێک هەڵدەگرێت و شارزانی بواری سەربازیش دەڵێن هیوادارن لە پشتم پلانە سەربازیەوە ئامانجێکی سیاسی دیاریکراو نەبێت. عومەر غەریب، کورسات نیوز، کەرکووک.